سلاوی نرانی عزیز خوشویستی جن تی وی لە بەرنامێکی نوێژی لە ماه هاتینە ولاتان لە مانگەدا کە ساڵیادی پلانگێڕی نێودەوڵەتیە لەسەر ڕێبەر ئاپۆ ڕێبەر و بیرمەند و خاوەنی هیزری پێکەوە ژیانی ئازاد و کلیل و چارەسەری ئاشتی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بابەتەکەمان تایبەتە بەم مژارە کە لە ئێستادا چەندین هەڵمەت ڕاگەیەندراوە یەکێکیان کە لە ڕێگەی تویتەر و هاشتاگێک بە ناوی ئازادی بۆ ئۆجەلان ئێستاش لێرەدا ئاچینە لای ژنانی گەنج و سەبارەت بەم بابەتە گفتگویان لەگەڵ تا دەکەین و ڕای ئەوان دەزانین ئێوەش لەگەڵمان بن هاوژین لەسەر بابەتی پلانگێڕی لەسەر ڕێبەر ئاپۆ قسە ئەکەین ئامانجی نێودەوڵەتی لە پلانگێڕی لەسەر ڕێبەر ئاپۆ چی بوو بێگومان ئەگەر ئێمە بگەڕێینەوە بۆ مێژوو هەمیشە دۆزی کورد و نەتەوەی کورد هەر چوار دەوری دوژمن بووە هەمیشە دوژمنانیش چاویان بە گەلی کورد و نەتەوەی کورد نەهاتووە سەرۆگاپۆش ئەو سەرکردەیە کە ئەکرێت بە هەموو مانەکانی پێی بڵین سەرکردە چونکە ئەو دوورە لە حیزبایەتیەوانێ ئەو دوورە لە دەسەڵات خوازی و سیستەمی سەرمایەداریەوانێ ئەو تاکە سەرکردەیە کە ئاوێت هەموو تاکەکانی ئەم وڵاتە کە ئایانێ بژی بە هاوسەنگی بێ بە گیانی هەواڵەتی و هاوکاری بێ نەوەکو کەسێک لە کەسێکی تر بەرزتر بێ ئەو فکری پێ ئەو ئایدیایەکی پێ ئەو سیستەمێکی پێ لە هەموو ڕێکوانێ بۆیە هەمیشە دوژمنانیش ئەم جۆرە کەسانەیان پێ قوبوڵە بۆیە لەگەڵ دەوڵەتانی تریشە هەستاوان بەم پلانگێڕیە و سەرکردەیەکیان زیندان کردەوە بەڵام سەرۆک ئاپۆ لە زینداندا نیە ئەو بە فکر و ئایدیاکەی بە پەرتوکەکانی تەواوی دنیای داگیر کردووە توانیوەتی کاریگەری دروستکە لەسەر تاک بە تاکی کۆمەڵگا وەکو ژنانی گەنجی باشووری یاخود وەکو تاکێکی کۆمەڵگە و تاکێکی کورد چۆن بتوانین ئەو پلانگێڕیە بە شێوازێکی واڵا دەرخێن و وا بیهێنینە پێشەو کە هیچ کاریگەریەک لەسەر دۆزی کورد دروست ناکات لەبەرەوەی ئێمە لەسەر ئەم ڕێباز و فکر و بیر و بۆچوونە ئەڕێین سەرۆک ئاپۆ فکری خۆی بۆ دەرخستین بۆی نووسیتین ئەرکی خۆی جێبەجێ کرد ئەو لە زیندانە تاوەکو ئێستاش ئازادە ڕاستە بەجەستە لەگەڵمانە نیە بەڵام بە فکر و ئایدیاکی لەگەڵ تاک بە تاکی نەتەوەی کوردایە ئەی من وەکو تاکێکی نەتەوەی کورد ئەوەرکی لەسەر مە چییە خوێندنەوەمە هۆشیاریمە بەرامبەر بە ئەم دنیایە چی ڕۆیەت دەوڵەتانی داگیرکرد ئامانجیان چیە لە خاک و نەتەوەی ئێمە ئەبێ ئێمە وەکو تاکێک ئەمە بزانین و سێرێکی چواردەوری خۆشمان بکەین ئایا سەرکردە و لایەنەکانی ئێمە بۆ کێ کارەکەن ئایا لە ئامانجی کێ و لە بەرژۆندی چیە دەیانەوێت کار بکەن و خەباتکەن خەباتەکانیان ئێستا ڕوون و ئاشکرایە ئەوەی لەسەر تاکە هۆشیاریە خوێندنەوەی زیاترە ئاکادار بێ بزانێت کە چێ دۆستێتی چێ دوژمنێتی بۆیە وەکو ژنان پێویستە ژنان و پیاوانیش کە ئێمە باسی ڕووکایەتیەکەین و باسی سیستەمێکی یەکسانەکەین پێویستە هەردووکیان ئەوەندە هۆشیار بن کە هەوڵ بن هەمیشە تەبایی و یەک ڕێزی بۆی بتوانین ئاشتەوایی دروستکەین لەناو تەواوی نەتەوەی گەلی کوردە وتەی ڕێبەر ئاپۆیە کە ئەڵێ شۆڕشی باشوور شۆڕشی ژنە ئەوە بنەمای فکر و بیر و فەلسەفەی ڕێبەر ئاپۆ ئازادی ژنە وەکو ژنانی گەنج لە باشووری کوردستان لەم دۆخەدا کە هەڵمەتی کاتکاتی ئازادی بۆ ڕێبەر ئاپۆ ڕاگەیەندراوە پێویستە وەکو ژنان چی بکەین پێویستە ئێمە ژنان چونکە لەبەرەوەی سەرۆک ئاپۆ یەکێکە لەو کاریزمە و سەرکردانەی لە هەموو سەرکردەکانی تر حەقی تەواوەتی یابەژن ژنێکی پێشەنگی بۆ دەرخستین چونکە ژنەکانی ئێمە سەربازن ژنەکانی ئێمە ئابوریناسن ژنەکانی ئێمە ڕاگەیەندکارن ژنەکانی ئێمە مامۆستان دایکن وڵات ئەتوانن بەڕێوەبەرن ئەو توانەکانی ئێمەی دۆزیەوە توانیمان لە فکر و فەلسەفەی ئەوە توانەکان و هێزی خۆمان بدۆزینەوە کە ئێمە هیچ فەرقێکمان نیە لەگەڵ ڕەگەزی بەرامبەرە بۆیە ئێمەی ژنان پێویستە ئەگەر من وەکو میدیاکارێکم لە میدیاکەی خۆمەوە ئەمەوێت چی پیشانی بە میلەتەکەم بم چ خزمەتێ بکەم بە دۆز و نەتەوەی کورد چی پیشانی دەوڵەتانی تریش بم تەنانەت بۆ وڵاتی خۆم کار نەکەم هەوڵ بەم کارەکانم هێندە بەربڵاو بێ بتوانم جیهانیش ئاگای لەم داگیرکاریە بێت کە دەوڵەتانی داگیرکرد چیانەوێت مامۆستایەک لە ڕێگەی پەروەردەکردنەکەی وانە یانی چی فێری ئەم مناڵانەکات چالاگوانە نەتوانن خۆپیشاندان کەن بێنە سەر شەقام سەرجەم چین و توێژەکان نەوەستن لەی وە هەروەها ئێستاکە کە باوباوی سۆشیاڵ میدیای و کاردانەوە زیاتر دروستەکە پێویست ئێمە لەوە وانێ زیاتر جەخت کەینەوانێ کە بتوانین کاردانەوەی زیاتر دروست بکەین و هەوڵی ئازادبوونی سەرۆک ئاپۆ بێت وەک ژنێکی گەنج پامی تۆ بۆ ژنانی گەنج چییە وەک ئەزانین ژنانێکی گەنجی زۆرمانەیە بەداخەوە کە کاریگرن بە فکری دوژمن و ئەم ڕێباز و بیر و بۆچوونە ڕێکەکەنەوە پێویستە ژنان هیچ کات تێنەکەون پێویستە ئەو ئەرکی لەسەر ژنان خوێندنەوەی زیاترە ڕاستی و دروستیەکان ببینن و بێگومانیش باجی ئەوەیان ناوە بەشێکی زۆر لەو حیزبانەی کە کۆمەڵە کەسیان کڕیوە ڕەنگە تۆ
مێژوەیەک بۆ خۆ دروست دەکەی ئایا ئەو مێژوە مێژوەیەکی پاکە کە لەگەڵ ئەو حیزب و لایەنانەی کە لەگەڵ دژبوونە دەستیان تێکەڵاوە دڵت بەمە مرتاحار خۆ دوژدانە مرتاح نابێ بۆی خوێندنەوەی زیاتر و هۆشیاربوونەوەی زیاترە کە بزانیت تۆ کێ دۆستە و کێ دوژمنتە و لایەنی ڕاست هەڵبژێریت هەموو کەسێک ئێستاکە ئەزانێ دنیایە کە لە زانیاری ئەزانی کێ دۆستە و کێ دوژمن دەکەم دەوڵەت ئەیەوێت لەگەڵ تۆیە بەرژەوەندی خواست بێکەم دەوڵەت ئەیەوێت لە پێناو تۆیە هەوڵ بات ئەزانیت شتەکان ڕوون و ئاشکرایە بێگومان فکر و فەلسەفەکەی سەرۆک ئاپۆش ڕوون و ئاشکرا هیچ بەرژەوەندیەکی خۆی نیە و سەرکردەیەکە تاکە سەرکردە و کاریزمایەکە ئەسڵەن سیستەمی حیزبایەتی بەدڵ نییە ئەوەی کێیکا لە پێناو گەل و نەتەوەکایەتی کەوتە ئەرکی سەرشانی منە وەکو ژنێک کە منیش درێژە ڕێدەری خەباتی ئەو بم پێویستە هەمومان یەک ڕز و تەبا بین لە هەموو کاتێکا ڕۆڵمان هەبێت و بەرچاو بین لە کۆمەڵگای کوردینە سڵاو لەبەر سڵاو لەتەش خۆ بناسێنە شەنگە محەممەد خوێندکارم شەنگە هۆکاری پلانگێڕی نێودەوڵەتی لەسەر ڕێبەر ئاپۆ چی بوو بەڕای تۆ ڕێبەر ئاپۆ بووە بەرخۆدانی دەرەنجامی بەرخۆدانی گەلی کوردی چوارپارچەی کوردستان کە بەرامبەر بە کۆلۆنیالیزم بەرخۆدانی بەرپا کرد گەوایدەری ئەویش ئەوتەیە کە دەڵێت چارەنووسی گەلی کورد چی دی سەرکوتکردن و کۆمەڵکۆژی نییە بەڵکو بریتی لە باوەڕبەخۆبوونێکی دیموکرات خوازانە لەبەرو هۆکارانەشە کە دوژمن گۆشەگیری کردو و نایەڵێت لە زیندانی سەردانی بکرێت چونکە ئەزانێت بە گۆشەگیرکردنی کاریگەری لەسەر بیر و ڕامانی ناکات زیندانی کردنی تەنیا زیندانیەکی فیزیکیە وەکو ژنانی گەنج لە باشووری کوردستان چی بکرێت بۆ ئازادکردنی ڕێبەر ئاپۆ لە کاتێک ئازاین بنەما بیر و فکر و فەلسەفەی ڕێبەر ئاپۆ ئازادی ژنە ئازادی کۆتایی گۆشەگیری بۆ ڕێبەر ئاپۆ کە چەندین ساڵە بۆ خۆشەویستی و ئازادی سەربەستی گەلەکەی و گەلانی جیهاندا نەکردێ دەکۆشێ بەڵکو ئاسۆیەکی بەرفراوانی بۆ واتای زاراوەی ئازادی ئەفراندووە کە دەتوانین تا هێڵەکانی ئازادی بژی ئازادی ڕێبەرەوە ئاپۆ واتە هەڵوەشانی پلانگێڕی و ئازادی ژیانی گەلان ئازادی ڕێبەر ئاپۆ ئازادی ئێمێ و هێڵی ڕێبەر ئاپۆ هێڵی ئازادی ژنە ساکار ئەمانە لەسەر پلانگێڕی نێودەوڵەتی گفتوگۆ بکەین ئامانجی دەوڵەتان چی بوو لەسەر پلانگێڕی لەسەر ڕێبەر ئاپۆ ئەمەنجی پلانگێڕی دەوڵەتان لەسەر سەرۆکایەتی ڕێبەر ئاپۆ ئەو بوو کە ڕێبەر ئاپۆ ئەوی ئەم سیستەمی کاپیتالیسم هەڵبوەشێنێتەوە و سیستەمێک دابنێت کە خەڵکی خۆی بتوانی خۆی بەڕێوە بەرێت کامەش لەو کاتەدا شتێکی ئەستەم بوو لەلایەن وڵاتانەوە بۆیە ئەوان پێ قبوڵ نەکرا و هەستان بۆ پلانگێڕیە لەسەر ڕێبەر ئاپۆ دەستگیریان کرد وەک ئەزانی ماوەی 23 ساڵە لە زیندانەوە هەروەها بەم ماوەی دوایی گۆشەگیر کراوە بە جۆرێکە ناهێڵن لەلایەن پارێزەرەکانی شێو سەردان بکرێت و چەندەها کەمپین ڕاگەیەندراوە کەمپینی کاتکاتی ئازادیە و بە شێوەی هاشتاگیش بەڕێوە ئەبرێ پێویستە هەڵوێستی خەڵکی باشووری کوردستان و ژنانی گەنج لە باشوور چۆن بێت لە ئێستادا بڵێ ئەم کەمپینەی کە ئێستا ڕاگەیەندراوە نەتەنە لە باشووری کوردستان بڵێن لە کوردستانە بەڵکو لە زۆربەی وڵاتانی ئەوروپیش ئەم کەمپینە ڕاگەیەندرا و خۆشبەختانە خەڵکانێکی زۆر زۆر بەشداریان تێدا کردووە و پێویستیشە گەلی کورد بە تایبەتی باشووری کوردستان لەسەر ئەم هەشتاکە هەڵوێستیان هەبێت و بتوانن دەنگی خۆیان هەڵبڕن بۆ ئەوەی کە لەم هەڵمەتەدا بەشداری بکەن کە کاتکاتی ئازادیە بۆ ڕێبەر ئۆجەلان چکە خەڵکانێکی زۆر وەک وتم بەشداریان تێدا کرد و پێویستیشە ئێمە وەکو گەلی کورد بەشداری تیا بکەین و بۆ ئەوی بتوانین شتێک بکەین بۆ ئەوی بتوانین ڕێبەر ئاپۆ لە زیندان ئازاد بدەیت یاخود بتوانین کە کارێکی وا بکەین بتوانین بیبینین یاخود پارێزەرەکانی بیبینێت وتەیەکی ڕێبەر ئاپۆ کە لە شۆڕشی باشوور شۆڕشی ژنە ژنانی باشوور تا چ ڕازێک یا تا چه ئاستێک توانی وێنە ئەم وتەیە لە کەسایەتی خۆیانە بەرجەستە بکەن بێگومان وتەکانی ڕێبەر ئاپۆ بۆ هەموو ژنێک لە باشوور چ لە باشوور بێت چ لە پارچەکانی دیکەی کوردستان بێت و تایبەتمەندی و گرنگی خۆی هەبەوار ئەو وتێش کە هەڵێ شۆڕشی باشوور شۆڕشی ژنە لە ئێستادا ژنانێکی زۆر هۆشیار بوونەتەوانی و توانی وێنە ئەو وتەیە لە خۆیانە بەرجەستە بکەن وەکو ئەوەی کە ئێمە لە باشووری کوردستانە چەندین کچمانەیە کە بەشداری ڕیزەکانی گەریلای کردووە ئێستا لە شاخەکانە ڕووبەڕووی گەورەترین هێز ئەبێتەوانێت
لناویش حکومتی فاشیستی ترکیه امجوای کردو که خوشبختانه او جنانه بتوانن چالاکی باش انجام بدن دیجی او هیزه ساکر وکو جنکی اکتیف و جنکی را گندن کر پیامی تو چیه با جنانی گنج پیویسته لم دخواه چون حال سکوت بکن و لو کمپینی هشتاگانه چون باشداری بکن بگمان له همو قناغیک دا پیویسته جنان با آگایی و کارکانی خوان بکن و بطیبتی جنانی روشنامه نوسو را گند کر پیویسته حضور هوشیارانه تر لوی که هیچ که ام بار دوخه بار دوخه کی کمک نخواز را و بویا من خسم بو او جنانه اوی که زیادر خوان پیش بخن لروی فکری وانی ذهنیتی خوان برو پیش و برن بو اوی که ام قناغ و ام دوخه اصانت وانی کاریگریان لیب کرد و پیوستی شلم هشتگی که سکر و وجودم لذور بی ولاتانا اشی لسر اکر و پیوست جنانش چکا ریبر آپو آنی کاری کردو بو آوی جنان و شرم باید جنان خوان بتوانن خوان بری او برن بوی پیوست جنانش پشگیری لم هشتگ بکن بینرانی عزیز لبرنامه کمان بردامینو استاج لبشی دواما یوانداری سوما فرهاد من کردو. سوما بخیراتن تا کینو سپاس تکیم بوم در فتا اما دوم جاره لبرنامه کمانه باش داریب کی؟ زور سپاس بو ایوش. سوما امانوی لسر بابتی پلنگیری سر ربر عبدالله اوجلان قصب کین لسر تا دا امانوی باز لگوشگیر کردن بکین. ما باز لگوشگیر کردن چیا؟ البته اگر سرطان لدست پیکرنی پیلنگیری و لسر بر رزیان دست پیکن امانجو گوری هر پیلنگیرگ او ست سر او امانجی که ای پیکن یا خود او امانجی که ای گرن بر فراوانی گوری هم پیلنگیری که لسر بر رزیشان های اگر تو بو گوری خوانی شمبلین او امانجا یا خود او کسی که به امانجی را با پیلنگیری که حتی برزیان بر فراوانی رخس نکه و یا خود جوری کسایتی برزیان وای کرد و کامپیلانگی ری بر فراوانه لسری بری آبچت. بو سرتای پیلانگی ری که اگر باسی بکن او پیلانگی ری که دارش رابو، البته زور فراوان تربول وای که تنها لگوش گیر کردن و لزیندانی کردنی برزیان آکوب بتوا. بلکو پیلانگی ری که زور فراوان تربو آمانجلی یعنی چن خالق بو آمانجلی گوشگیر کردنی همو گلی کرد بولا کسایتی او دا و هر وها افلیت کردنی تفگری آزادی گلی کرد بو لهمو بشگانی کردستانا و هر وها کب کردنی گلی کرد و نهشتنی چند و زمان و نتوی کرد یا خود بلند کب کردنی یعنی هتاوا آمانج او بوای لب کرد هیچ تاکیگ نمینه با کردی قصب کرد بلام خوشبختانه و آمانجانی تر نپکره استا تنها پیلنگی رکب چوب با تو تنها لزیندانی کردنی فیزیکی با رزیان ماوتو او لستا تنها فیزیکی ان زیندانا بلام با فکر و با رامان و با ایدیا و با رخصنکی و وکو تفگیری کرد گلی کرد با گشتی زور آزاد تره لهمو رخص نکیتر. بالا ما کو فیزیکیان جستهای نتوانی بلن که تنها پیلانگی را کل واب چوک بوده. لهمو لعنه کانی تری پوچال کرده و نتوان راو با پیلانگی رگریب کرلا فراوانی رخص نگلی کرد. فراوانی ل تفگری آزادی خوازی گلی کرد. او پیش کوتنه یعنی ابینین دو کاتیا که او پیلانگری لسر برای وچو لوانه رخصن بلن نیوی است بوده. بالا مثل زور بر فراوانتره با صدان هزار گنج با چون بلین همو جن زیادر لنا ام رخصنه فراوانی هست. وکو او پیلانگ ری که باسی بکن لاستاشا یعنی او بو چند ساله چه که او زندانا بلا لکسایتی خویا لفکر و رامان و فلسفه خوی که پیشی خستوا نیتوانیو کاریگری که وانا لسر کسایتی او نا لسر حرکتی ازادی خوازی گیلی کرد دروس بکات ام پیلانگ ری بلکو پتر زیادر ها وقت چون الله حتا فشار لسرم بی من زیادر پیشکوم زیادر تی اکوشم زیادر رخصنی خون بر فراوانه که موی سش بچاو ابین رید مثلا لروش آوای کردستان ابینه لباشوری کردستان او برخودانی اکریر مثلا لچیاکانی کردستان بگشتی او برخودانی که اکریر للاین گنجان و للاین رولای امگلوه که
گوش کراون به فکر و رمان و فلسفه ربر اپو نتیجه کی ابین رت که چی سامانه کو او چی گنجینه که بو همو گلی کورد که شانازی پی او اکرل همو جهانا او برزانو کو فیلسوف یک نه تنها بو گلی کورد بلکو توان را ببین رت وک مانیفستو یک بو همو جهان بو گلانی تر توانی یانا استفاده لفلسفی او بکن لبر اوشه که زور جار خواهن داریتیان نکروه خود همو لزورینی بشکانی جیهان و نارضایی در برا بران بر زندانی کردنی او اگر بین سر لانه یاسای کشی لکوملگای چون بلین لنتوی گرتوکان و هر وحا لکوملگای مدنی او که ما فی مروف لهمو جیهانه که باس اکرید هیچ تاکیک نکرید تا حتا لزندانه بمینه تو به محدود به کاتکی حتی چنک مثلا او زندانه کار چنه لیره به فعلی هیا بلام چونه بو نمونه یکی لیره به تاوانک زندانه کرده حتی زندانه که سنوری که هیا بو نمونه 7 ساله بلام ام کسه بخوی 8-5 ساله زندانه کرده که 7 ساله واته تا حتی نیه ابه دیار بیت حتی کی یعنی لقانون آوه بلام هی بر رزان به هیچ شیوه یک سالو کاتکی دیاری نکراوه واته هیچ آمان جگلوانیه لو اترسن که اگر به تو اونه به اراده به کاتکی خوی طواب که دواتر مجبورن بایی که ازادی بکن و یعنی هر گرتنکی قانونی نیا و زندانی کرنکه و سنوردانانکش بایی به قانونی نکراوه و هر وها همو او گوشگیری که لسر او بر روشت و او زخت و زوری که لعنکی زیادر درونیه لسری لحید زندانی که تراد جگه قبول نیا بلام اما او گینات که بوچی شنکانی تر مثلا لشنکانی تری جیهانه زور لعنه لی بیدنگه یا خود هر لنا خودی کردستانه او بیدنگی هی بوچیه سوما امانه لساله دی او پلانگیریه حلمت راگین را بنوی کات کاتی ازادیه یا خود شنا حلمتی هشتاگ برای و اچه ام حلمتانه ام پال پشتیانه که با ازاد کرنی ربر عبدالله اوجهلن برای و اچه تا چه استک اتوانه کاریگری هبه لعاسی نوخویی یا خود فشار درست که با ازاد کرنی لماوکی نزیگ ده بله وکو پشتری شزانین زور زور کمپینی امزا کو کرنوا هبوا کمپینی دن کو کرنوا هبوا یعنی بجور او جور لهمو لایکانی جیهان و هر یکو ببشک را و جاری وابو لدروی ولاتی خبرن لشنی کتری جیهان و دسی پی کردو لیرش دریجی پی دراو بلام کمپینی ام جاره انا کرگ لنوی ام مانگا را گین را رگ لکاتی دس پی کرنی پیلانگری لسر برزیان به هاشتاگی فریدم فور اوجلان بمشوازه اما زیاتر سوشیال میدیا یا خود توان بلین میدیا با اوی همو کسی که بتوانه تیه بشدار بپیشتر به دستی امزا که کراواتاو یا خود به شوازی امزای اونلاین که کراواتاو بلام ام جاره هشتاگه که فراوان تره توانین لهمو تورا کمالایت کانه بانم لفیسبوک بی لانستاگرام بی لتویتر بی لهمو شوینه که ام هشتاگه بکر بین ره بو اوی دوشمن بزانه که نک تنها گلی کرد چندین یعنی مثلا کسایی ل گلانی تر ل نتوی تر که پشتگیری ل برزیانه کن با اوی برچارونی یک به هم با خومن که چند کس لسر ام ریبازه چند کس پال پشت بو او چند کس ناراضیه لوی که برزیان هر لزیندانه بمینه تو همیش جواب اک بید بو دوشمن و دواتر اما هموی چون بلی ادریتو بچای دوشمن او پی او تره که او نخلقه او نکسه لسر امر بازی آنها کسان راضیه لام زندانی کردند و لام پیشل کردند و دعوای کن که زوری نیکس که مثلاً سوشیال میڈیا بکارن یا خود هر بگشتی میڈیا هر یکی گلتوره میڈیا کن بکارنن باش داریم کن لام هشتگه که یعنی هشتگ فریدم فور اوجلانه یعنی آزادی بو اوجلان بل همو جیهانه جوازی امش لگل کمپین کنی تر اوی که لهمو جیهانه امیان بگشت گیریه یعنی جدا لوانی تر که لیو ده سی پیکر لیره دریجه پیدره لیره ده سی پیکر لیو دریجه پیدره ام جاره هر هموی بیکه وکو اکریتو یعنی را پرسیه که بو همو جیهان ام کمپینه وک اشکره و ازانین که بنمای فکر و فلسفه ربر اپو ازادی جنا وکو جنان یا خودو کو جنانی گنج پیویست امل اصادا چی بکین و حلوستان چون بید بله
البته لزورشون او پشت راست کراوه تاوه که تاکه فیلسوف که بوشی وازه لجوهری جن تیگیشت بیتو لیکولینوی لسر جن کرد بیتو زانستی که دوزی بیتو زانستی جن جنولوژیا تایبت بجن بر ریزیان بوا وکو فیلسوف یک وکو بیرمندک همو جنان قرزاری او فکر و فلسفه این که بر ریزیان با جنانی درست کردو او آراسته کردنه او شوازه لدرکردنی جن لکویلایتی جاره کتر ناسان نوی جن با کاملگا کن همو کاملگای همو جهان یعنی بر ریزیان آماجی با همو او جنان با آزادی و با کویلایتی او جنانش کردو که لدروی کردستانن نکتن حالا کردستان لبرو زورجنی عرب هیا مثلا زورجنی آلمان هیا زورجنی فارس هیا که چون بلی پشتگیری یا خود وکو یعنی رضامندی خوان بو تیزکانی او دربرنو ای خوان نو لیکولی نوی لسر اکری و لچندین شوینی جیهانا لسر تیزکانی او برانبر بجن فمنزمکان سودیان لبینی و لتیزکانی او بطایبت زانستی جن که استر لزور بشی یعنی لولاتانی تر دروشا اما ام زانست ام اکادیمیا هیو گشه پی ادری و بلاوی پی اکریت لبر او او توانی برو تیکی زور جواز جن لو قلبه در کت که هی هم لناو خیزانکان هم لناو کاملگا و جن دا چون بلی دایر میند لو کولایتی که هی دای تاشد لو کولایتی که هی نمونی جنی که آزاد پشند نمونی جنی که بهز و به اراده که بطال کرابه تو لهمو شوازه بکرهنانی که وکو کالا یا خود وکو غریزه یک سیر بکرد او هم او یعنی اوانی همون رد کرده و جاری که ترجنی به شوازی که تروی نا کرده با من لبر او لسر اساسی او فکری که او بلای کرده لسر او فکر و تیرامانی که هر واب آسانی نه تمیش که انسان و با آسانی لسری یعنی تو زانستید دوزی تو با آسانی نه دوزی تو اگر چند صدان شو و روش دانه نشتی بیر لینه کرده بیتا و لبرانبر او رزه که او با شوازه بیری لجن کرده تو او نه با گرینگی زانی و که بونمونه لتیزی کشنی پیای کلاسی که اوش داری کتر هر اسفاده با جن مثلا او کسایتی رکسو پیای که کلاسی که نبیا خود کلاسیکی لجیانی خواه لکسایتی خواه بکجه چونه پیاوی مثلا مدرن چونه برام بر بشن اما شر جاری کتر اسفاده چون که شنو پیاو بردوام لکم الگا کانا برکوتیان لگل اکسری ابل لبر او بو اندازه اما پیوسته هول بدین بو آزادی برزیان و اما تنها هولی که تاکه کسی ها نبینین تنها او که او سری نکین تاکه کسی که او پیوسته لزیندان در کری بالکو و که فیلسوفی و که بیرمندگ و که قدوه یک با جن و با همو گلی کرد اوشتی که یک لکروه یک همو گلی کرد برزن با ریبری خوانزن و او ریبری همو گلی کردنک تنها چند بشک یا خود چند لینک بروی به تیزکانی خوانداریتی لهمو کرده که کت او کتگ لسر جن قصاکا جنی دروی جیهان شوینی که زور دور لخوی پال پشتی لیکاتو یعنی تیزکانی جنو جوهری جن خاطر رو لبرو پیوسته اما بو عقلتا بو اراده بو بیرکردنوی بو کسایتی نیوی که او پی بخشیوین هول بدین بو آزاد کردنی برزیان و لکمپینکان بجداری بین و هر و حالا لکسایتی خومانا تیزکانی او برجسته بکن نکتن ها بقصا کردن سو ماو کجنه که گنج دو پیامی تو چی بجنن لباری امدخه که استا که سالی دی پلان گیریا و هر و چون بجداری بکن لو هاشتاگه خود لو حلمتانی که بو آزادی برزیان انجام دادری بو جنانی گنج با تایبت که استا زیادتر اتوانن لولان و سوشیال میدیا بکارین بردوام لبرکوتنان لگل تورا میدیا اکن اوان بتوان زیادتر خواندار اتی لما بکن بم هاشتاگه زوری تینا چید اتوانی لشوینی خوتو لمالی خوتو بجداری لم هاشتاگه بکید و دواتر بو همو جنان و همو گلی کرد بتوانین ریبرک تاکر ریبر توانی و تی خواندار اتی لما گلی کرد بکد بتوانین آزاد بیتو با روحیتا و هولی آزاد کردنی بدین هاتی نکوتای ام بشی برنامه کمانو اچین بشی دواتر و بینری راپورت یکمین ایوش لگل من بین ریبر اپو عبدالله عمر عبدالله آجلن لچاری نیسانی سال 1949 لگوندی امرای سر بشارجکی خلفتی پرزگی ارفا لخانواده که هجار و جوتیار لدائیگ بوا نویده که عایشه خوندنی سرطای لگوندی جبین خوندوا لشارجکی نیزب قناغی نواندی تاو کردوا لسال 1969 دو نواندی پیشهی توماری تاپوی لانقره تاو کردوا یک سال وک فرمانبر لفرمانگی تاپو لامدکاری توماری تاپو دکا
لصالي خويندني 1970 بو 1971 دبيت خوين كار لكوليجي مافلا اسامبول لبايز 1971 ناي خوي بو كوليجي زانست سياسيكاني انقرة تومردكا بمش لكوليجي مافو دقوازيرتو بو كوليجي زانست سياسيكان لانقرة لحوتي نيسان 1972 بعمانجي شرمزار كردني برياري لسيدار داني سر كردكاني چب دنيس غزميش حسين اينان و يوسف اصلان بپشنگی رابر اپو هم به نام بلاو ده بیتوا همیش دست به بایکوت کردن دکره. مم هوی و رابر اپو با مای حوت مانگ لزیندانی مامک زیندانی دکره. لنوروزی سال 1973 لانقره لکن روبری چوبوک با منجی دست بکردن به بزوتنوی که ازادی خوازی لگل شش لحورانی کابونو دکنو با یکم جر دستاجی کردستان ده گیر کراوا ده خطرو یکم گروپی رخصنی شارجگری داده مزرینه. لسرتای سال 1976 یکمین کوبنوی رخصنی خوان لگرکی دیماغ براوی دا چتو ربر اوجالان وکسر پرشتیاری گروپا که حل دب جره. لبیستوشش و بیستوحوتی مان یانزه 1978 او گروپا شارجگره به نهینی کنگری دا مزرندنی خوی لگون دی فیسی شاری احمد براوی دا باو پرتی کرکارانی کردوستان دا مزرنه. لسی تموزی 1979 ربر اوجالان سنوری باکوری کردوستان در بازدکو دا چت کوبانی لرشاوی کردوستانو لیوشو دا چت لبنانو پیوندی لگل بزوتنوی ازادی خوازو چپکانی فلسطین پش دخو سر لنوی دزبارخسنو پرورده کرنی کدیرانی پککه دکا با قلمبازی نوی شارجگری آمده اندکا. لماوی سالانی نیوان 1980 تا 1990 لأکادیمی معصوم قرقمازو خندنگاکانی دیکا لبیقاعی لبنان دا نزیکی 20,000 کدیری پرورده کردو لباری فکری سیاسی گری لعدی دا پیگه ناون. تا استا خوانی زیادر لدوسوپنجا برهمی پرتوکا که زوربی لباری میجو، فلسفه، کاملناسی، سیاست، کلتورو، کسیتی و ازادی جنو نتو کاملگی کردوسانو نوچکه. لسالانی نیوان 1976 تا 1990 چندین جر حالی تیرور کردنی دراوا. به تایبت لسالانی 1978 1996 بلا میچن سرکوتو نبون. لپانزه شبت 1999 لمیانی پلانگره که نو دولتی که زیادر لسی دولت بجاری انتیده کردو دزگیر کرو رادستی رژمی فاشیستی ترک کریایوا. 22 ساله لزیندانی تاکه کسیو لجر گوشاری که تندی حملانه و لنو برخودانه که مزنو بیوینا با امیدی ازادی گلکی و گلان و همون روایتی جیانی ازادی خوازانه لزیندانی امرالی ده گزرینه. لماوی 22 سالی زیندانی ده وی رای گوشه گیری که تندو دجوارو ببش کردنی لساده ترین مافکانی لنو زیندان ده چندین جار هرش کراو تسر جیان و تندرستی را بر اپو. سال 2007 جهر خوارد کرا. سالانی 2009 تا 2011 چندین جاری تریش و مبسی لناو بردن هرشی کراو تسر. لراجی پنشامه 28 شباتی 2020 حوالی اگر کوت نویگ لدرگی امرالی بلاو کراو. بلان بی اوی هوکارو انجام کرون کراو تا استاش هون نکراو تاو. لامرالی چی روی داو. اما شوی کر لسر تاپای کردوسان و جیهان گلی ولاد پارزی کردستان و دستانی کردو شارجگری ازادی رجان سر شقامکان و رایانگین. ربر اپو هیلی سورمانو هر نزیگ بونه که هلا پلانگیرانه لربر اپو هکاری شروع سوتانی ترکیه و نوچکیه. لبیستوحوتی نیسانی 2020 یکم جار دوی 21 سال خانواده ربر اوجلن تنیا 20 خلک توانین لرگی تلفونو و قصی لگل داب کن. بلام نو کاتب دوی بایی شویگ نتوان راو پیوندی لگل دا دروس فکره. لدوی پلانگیری سال 1999 چنده کمپین ساز دراو برات کرنوی تجرید و گوشگیری لسر ربر اپو بده زنانوی مافی ازادی فیزیکی. نمونه او کمپینانا کز نتوانه روشی امه تاریب که پش دزگیر کرنی ربر اپو انجام دراو چنده ها کز لچنولاتی که جاز چالکی اگر بردن لجستی خوان انجام داوا که بو هو کاری پش گزبونوی ولاتانی پلانگیر لبسر روشون کرنی ربر اپو. هروا کمپینی سروگ ایراده میا پش آشکرابونی پلانی جهر خوار کردنی انجام درا. و چنده ها کمپینی تر. سالی 2020 لولاتی مصر کمپینی انجام درا با کوکرنوی امزا با ازادی ربر اپو لنو چینی روشن بیران و هنرمندان. ام کمپینا دواتر للاین کومیته شهیدان کرا با کمپینی کی فراوانو چندین هزار امزا کوکرایوا. دوائین کمپین لسالی 2021 که لبرواری نویدهی دستی پکردوا بنای ازادی با اجلان. که لسرانسری جیهانوا خلق تیده بجدارن لرگه تارکانی سوشال میدیا و برایوده چه. جماری هشتاگه کن لطوری تویتر گشتو تا ملیون و نیویک هجمار. پشم هولا جمارکن للاین کمپانی تویتر رو ندیر کرون. که اویش امرازه که دلتانی پلنگی رو سرمایه داری و
نخوازم پالپشتکی آو بهست لدنگی که دلی رو بویری وک رابر اپاب کره. به بیت هاکاری لگرانی خیون نگلاوکانیان با گوشه گیر کردن و تجرید اینوی خونی ازادی گلی کردو گلانی ازادی خواست کب کن. ام کمپینلا لدجی هولا پلانگی رکانی دجی رابر اپو بزوتنوی ازادی گل کمانا. حال وستی که نشتی من خوازانه با همو من خوانداریتی لبکین. چون که مساگر کردنی ازادی رابر اپو ازادی گلی کردو جیهانا. بینرانی عزیز، هاتی نکوتای برنامه امرو من تا برنامه کتر و دیداره کتر کتکی شد. گنج بجین و گنج بمینن.